کەسێ مسوڵمانێک مسوڵمانێک ئەکوژێ بە هەڵە بە سەیارە لێیەدا تفەنگی لە دەستی دەرەچێت بە هەڵە ئەیکوژێ خوای گەورە میهرەبانە فەرمی وإن كان من قوم بينكم وبينهم ميثاق فدية مسلمة إلى أهله وتحرير رقبة رقبة مؤمنة فمن لم يجد ئەوە فصیام شهرین متتابعین توبە من اللە وکان اللە علیما حکیما. دوو مانگ ئەو قاتلە کە قەتلی کردووە یعنی عەمدەن نەبووە ئەبێت دوو دانە مانگ لە بانیەکە بە ڕۆژوو بێت بەبێ بچڕاننی یعنی 58 ڕۆژت گرت 59مین ڕۆژ هەروان نەتگرت ئەبێ هەمسا لە سفرەوە دەست پێ بکەی. ئەوە خوای گەورەو میهرەبان دایناوە بۆ کەفارەی چی؟ کەسێ کە قەتلێکەکە بە هەڵە یا ئافرەتێکە شەو ئەخەوێتە بان مناڵەکەی بیانەسێکە مناڵەکەی نەماوە یا ئافرەتێکە مناڵەکەی لە شوێنێک دانا ئیهمالە کاتێ چاوەکات و مناڵەکەی بەرەو بۆتە ناو بەرمیلی ئاوە خنکاوە یا کەسێک کە سایەقە سەریع لێ خوڕێ لە ڕێگا چەند کەس لەو سیارەیە بمرێ ئەبێ هەر نەفەری و دوو مانگ لەبانیەکە بە ڕۆژوو بێ لە حەدی خۆی دەربچێ.